دیمەنێکی ترسناکە هەڕەشە لە دانیشتوانی شارێک دەکات کانگای نەخۆشیە مەترسیدارەکانی وەک شێرپەنجەیە ژینگە پیس دەکات و کاریگەری درێژخایەن بە دوای خۆیدا بەجێدەهێڵێت ئێرە ناوچەی تانجەڕۆیە لە پارێزگای سلێمانی. گەورەترین زبڵخانەیە لە سنووری پارێزگای سلێمانی ئێرە تانجەڕۆیە بە جۆرێک زبڵی تێدا فڕێدراوە ماوەی 20 ساڵە خۆڵ و خاشاکی سنووری پارێزگای سلێمانی لێرە ڕژێنراوە بەشێکی ژێر زەوی کەوتۆ و بەشێکیشی بەم شێوەیە کەڵەکە بۆتەوە وەک لە وێنەکانی باگراوندی من دیارە ژمارەیەک مناڵ و مێرمنداڵ و گەنج بژێوی ژیانیان لەم زبڵخانەیە بەدەست دەهێنن ئەمە بابەتەکەی ئێمە نییە لە بەرنامەی KNN Story ئەم جارەدا پرسین بۆچی ئەم زبڵخانەیە بەم شێوە فراوانە تا ئێستا چارەسەری بۆ نەکراوە هۆکارەکەی چییە؟ بۆچی لە سنووری پارێزگای سلێمانی بڕیار بوو دوو کارگەی ڕیساکلین دروست بکرێت بۆ ئەوەی لە دەرەنجامدا ئەم خاشاکە ڕیساکلین بکا تا ئێستا بەردی بناغەکەیە و هیچ شتێکی کە دیار نییە بۆنی تامی ڕەنگی هەمووی ناشیرینە ئەوەی بێ لێرە تەنها یەک دەقە بەرگەی ئێرە ناگرێت هەوا پیس بووە ژینگە پیس بووە دانیشتوانی گوندی ئەم دەڤەرە چۆڵیان کردووە یان لە ماڵی هەر یەکێکیان بە وتەی خۆیان چەندین نەخۆشیان هەیە تەنانەت هەندێ لە شارەزایان و خەمخۆرانی بواری ژینگە دەیشوبهێنن بە کیمیابارانکردنی ئەم سنوورە. ئایا بەرپرسان، لایەنە پەیوەندارەکان، شارەوانییەکان ڕۆژێ لە ڕۆژان هاتوون لێرە ئەم بۆنە ببیستن، ئەم بۆنە بکەن، ئەم دیمەنە ببینن؟ هەوا پیس بووە، ئاو پیس بووە، خاک پیس بووە، تاک بە تاکی دانیشتوانی ئەم دەڤەرە یان نەخۆشن یان ئەگەری تووشبوون بە نەخۆشییەکانی شێرپەنجە و چەندین نەخۆشی پێست و نەخۆشی هەناوی ترەوە هەیە. لەگەڵمان نابن بۆی بە وردەکاریەوە لەم بەرنامە بەدواداچوونتان بۆ بکەین. چارەکە سەدەیەک لەمەوبەر ئەم ناوچەیە شوێنێکی گەشتیاری بوو. دانیشتوانەکەی لە ڕێگەی ئەو ئاوەی لە کانیاوەکانەوە هەڵدەقوڵا زەویوزارەکانیان تێرئاو دەکرد. بەڵام لەوە بەدواوە وردە وردە ناوچەکە دەگۆڕێت بۆ شوێنێکی پیس کە تەنها نەخۆشی دەکاتە دیاری بۆ دانیشتوانەکەی. ئەم زبڵدانە کە ڕووبەرەکەی نزیکەی 80 دۆنمە دەکەوێتە باشووری ڕۆژهەڵاتی شاری سلێمانی کە تەنها دە کیلۆمەتر لە سەنتەری شار و دوو کیلۆمەتر لە گەڕەکەکانی قەراغ شارەوە دوورە. هەروەها چەندین گوند لەم سنوورە بوونیان هەیە کە لەگەڵ بۆن و کاریگەریەکانی ئەم پاشماوانە بەرکەوتنیان هەیە. خەڵکەکە باس لەوە دەکەن بەهۆی ئەو پاشماوانەی لێرە فڕێدەدرێت تووشی چەندین نەخۆشی بوون و ژیانیان هەراسان بووە. ئەوان ڕووی دەمی گلەیان لە حکومەتی هەرێم و حکومەتی خۆجێی پارێزگای سلێمانییە کە تا ئێستا هیچ چارەسەرێکی بۆ نەکردوون. ئێمە لە نەو یەک و هاتوین تۆ ئەم دێیە ئاوادانمان کردێتەوە ئیتر لە نەوە یەک و تقریبن لە پێش ئەوەیشەوە نەک نەوە یەک ئەم مۆزوعی وەساخە و شتە هەر لێرا بووە هاتویانتە ئەم منتیقەی ئێمە ئیتر ئێمە ژیانمان خۆ من بە حەقیقەت قسە بۆ ئەکەم ژیانمان نەبووە بەدەست حاشا لە ڕووی حازری و کەناڵەکەی سەگ و گورگی ئەم وەساخەیەوە ئەجا لەگە ئەوە شابۆک و ئاومان لێ حرام بۆ ئاوی چەمەکە ئەوە ئێتە ناو چەمەکە ئەوە هیچ هەمووی بیرمان لیاوە ئەجا دوای ئەوەشی قەناعەتم پێ بکە ئەم دێیە چل ماڵە لەم چل ماڵە ئیسە چل زەلامی ساقی تیا نییە بەبێ یعنی ئەوەی کە مەبەستم ئەوە بێ ئیسە بۆ ئێوە ئەم قسەیە بکەم بە حەقیقەت قسە بۆ بکەم ئیسە من سێ سەر خێزانم خۆشم و عایلەکەشم و کچێکی تازە پێگەیم هەیە بە گەورەی خوا هەرچێکمان نەخۆشین ئیسە سەرمان هەیە بۆ سۆشتی مانگ ئەو بەرم بشاعی بگرم بە شۆڕش خێزانم ئەلان ئەوەتا خۆی لەکەوتووە خۆشم ڕەبوومە من وەڵا تەقریبەن دە ساڵە بێت. ئەو دووکەڵەی کە ئەیبینی ئەم بەیانی خۆزگا زوو بهاتنایە بتان دیایە چۆن ئەم دیەی ئێمە ئەو دووکەڵە بەسەریان نیشتبوو ئەوەشی کە تەنگە نەفەسە هەیە ڕەبۆی تایە تایە ڕەبۆمان هەیە تەنگە نەفەسیمان هەیە نەخۆشمان هەیە هەموو شتێکشمان هەیە زۆربەی من خۆ ماڵ و مناڵەکەم دوو شەو و دوو ڕۆژ ناردووە بۆ سلێمانی ئینجا هاتوونەتە کە جەوەکە خۆش بووە تۆزێ باش بووە جا هاتوونەتەوە بۆ ماڵەوە. خۆشم نەخۆشم حەب کورە زەلامی ساقی تیا نیە ئێرانە وەرە حەزیەکەی بگەڕێ بە ناوێ بزانە زەلامی ساقی تیایە لێرانە ساقی تیا نییە هەمووی ئەو خود ئەو ئەو قەت ڕۆژ لە ڕۆژان وەزارەتی تەندروستی هاتووە لێتان بپرسێتەوە؟ نەخێر هەتا ئێستا نەهاتووە نەک وەزارەتی تەندروستیش نا گلەیەکشمان لە وەزارەت هەر وەزارەتی تەندروستی بڕوات هەبێ بەخوا نییە لە ماڵەوە من ئەم زۆربەی ساحب ماڵەکان کڵاشکۆفمان هەیە تاپڕمان هەیە بە گەورەی خۆ بەدە سەگ و گیرمان خواردووە دەبڕۆ دەیت بە وەزارەتی سەحاڵەی هەر جواب نانەوە حتا ئێستا بڕۆ سەیری کە خۆزگە ئێستا چتە ئەو بەردەمەی ئەو بەردەمی خۆڵ عملە بزان چەند سەد سەگی تایە لەوانە عیب نەبێت نە مریشکمان ما نە قەلمان ماوە نە قازمان ماوە هیچ شتێک کە بکەوێتە بانگی مەغریب هاتنەوەی نییە زۆر بەشی لە دوای نوێژی بەیانیان خۆیان نەکەن بە ماڵەکانە و شتەکانە خۆن و ئەیبن و ئەڕۆن. وەڵڵاهی حاڵمان زۆر زۆر شڕە بڕوا ئەکەی ئەم بەیانیە ئیدارە نەبوو لەم دێیە لەبەر بۆگەن و دووکەڵ پێشتر مێش و سەگە بەڕەڵا خواردوینی ئێسەش بۆن و دووکەڵەکە بڕواکەی لە کاتی هەڵبژاردنەکانە هەموو ڕۆژێ پەڕلەمانتار ئێمەی خواردبوو ئەم حزبە هاو ئەو ئەڕۆی ئەوەتەی ئەم دووکەڵ و بۆنەیە تا ئێسە پەڕلەمانتارێ کاربەدەستێکی حکومەت محافز یەکێک نەهاتوو سەردانی وەزیری شارەوانی سەردانی ئەم دێیەی ئێمە بکا بزانێ لە چ معاناتێکا ئەم خەڵکە ئەژی بێت چوار سەعات لەگەڵ ئێمە با ئەویش ئەو بۆنی دووکەڵە بچێژێ بزانی ئێمە چیمان بەسەر هاتوو ڕۆژانە چۆن ئەژین ئەو پارەی لە شەوی سەری ساڵا سەرف کرا بۆ ڤالاتاین و بۆ شاجوانی کوردستان و ئەو پارەی بۆ محافز و بۆ هینەکان سەرف کرا پەڕلەمانتارەکان بیرە بە حەقی ئەم خۆڵە ئێمە وامان لێ بەسەر ناها ئەگەر ماڵی بەرپرسێکی حکومەت لەم دێی ئێمە هەبوایە یا لەم مەنتیقەی ئێمە وەڵای نەیانەتوانی ئەم خۆڵە بڕژن ئێمە هەمووی فەقیر و داماوین بڕوا ئەکەی سێ شەو مناڵەکانم ناردووە بۆ سلێمانی لەتاو بۆن و دووکەڵ بەڵام چاریش نییە مەجبورم بیان هێنمەوانێ هێناومەتەوە تا ئێسەمە چەند ماڵ چۆڵی بکا ئەڕوا دوو شەو لە سلێمانیە بێ و یەتەوانێ نە ئەوێرین موبەڕیدە هەڵکەین نە ئەوێرین سبلیت هەڵکەین لە ژوورەوە کوڵاوین لە بەرپانکە کارەباتان چۆنە؟ کارەبامان وەڵا کارەباشمان باش نییە کارەبا سەعات سێ بڕێ چوارە بڕێ هەتا هەشت و نۆی شەو نایەتەوانێ هیچ خزمەتگورزاریەکمان لەلایەن حکومەتەوە بۆ نەکراوە ئەم قیرە بوو ئەویش نیوە ناسڵە. بە دیاریکراوی لە کەیەوە ئەم گوندانەی سنووری تانجەڕۆ گیرۆدەی دەستی ئەم پیسی و ژەهرەن؟ بەڵێ بەڕێز پێشەکی بەخێر بێن ئەمە گوندی چەقڵاوە یەکەم ناحیەی گوندی عەربەتە ئەمە دەمێکە ئێمە ئەم خۆڵە عەملەکە هێنێرە بۆ بەهۆی فەوتان و نەمانی ئێمە و خەڵکی ئێمە ئێمە وەکو ئەنجومەن و مختاری گوند چوار دەورەکە و نەک ئێمە سەر ئەم شەرم دێ نییە بۆ نمونە ئەوە سێ ژاڵەیە زیاتر لە 2000 ماڵ ئەوە هوانە لە پاڵ 2000 ماڵ 4000 ماڵە پردەکە 1000 ماڵە ینی زیاتر لە 6000 ماڵە حیواتە لە 25 تا 30 هزار نەفەر ئێمە زۆر دەمێکە داوە بێداومانە هاوانم بۆ هەموو داوە دەستگا حکومیەکان بردووە بەداخەوە تا ئێستا هیچ کەس بەداممانەوە نەهاتووە ئەمە ئەتا ئیسەکیە هەتا حەدێ باشتر بوو کە ئاگری نەگرتبوو ناسووتا ئیسە ماوەیەکە ئاگری گرتووە بۆ نمونەی سەر سەری ئەم دێیەمەکە وەکو چۆڵەوانێک ئەیبینیت کەسی تیا نەما لە هەموو ئەم دێیەمە ماوەی هەفتەیەکە ئەو حەوە شەش حەو ڕۆژە بە نیاونی خەڵکی دێکە لێرە نەما هەموو دێکان چۆڵ کردووە ماڵ و حاڵیان بەجێهێشتووە یعنی ئەمەش ژیانی ژیانی ئێمەی تەواو تەواو ناڕەحەت کردووە ئێمە داوا لە حکوومەتەکەین دەمەزەتی ئیهمالمان نەکات ئێمە وای ئەنزانین بۆ ئێمە ئەوە بۆ نازانین کەەوە حکوم بۆی چارەسەر ناکرێ ئێمە وا ئەوە سەری ئەوواکەین ئەم بەڵایە کە بوو تووشی ئەم خەڵکە بووە حکومت ئێمە ئیهمال کردووە بۆ لە ڕێی کەناڵەکانی جەنابتان و هەموو شۆک شوێنەکانی کوێ ئێمە داواکاری ئێمە هەرەوەی هەموو مختارەکان کە حکومت چارەسەرێکی ئەم بەڵایە بکاوە لە کۆڵ ئەم خەڵکی کاتەوە. ئەم زبڵ و خاشاکە بۆ دانیشتوانی ناوچەکە چەندە جێی نیگەرانی و بێزارکەرە، ئەوەندە بۆ ئەم کەسانەی کە شوێنی پەیداکردنی بژێوی ژیانیانە جێی دڵخۆشییانە. ئەوان لەگەڵ دەرکەوتنی هەر خۆڵڕێژێک بە تاسەوە بە پیریەوە دەچن. ئەو هاوڵاتیانە کە لە هەموو تەمەنە جیاوازەکانی تێدایە، مادەکانی وەک ئاسن و پلاستیک و کارتۆن کۆدەکەنەوە و بە کارگەکانی دەفرۆشنەوە. لە کاتێکدا ئەم شوێنە لە ڕووی تەندروستیەوە مەترسی زۆرە و ئەگەری بڵاوبوونەوەی چەندین نەخۆشی ترسناکی لێ دەکرێت وەک نەخۆشیەکانی شێرپەنجە و نەخۆشی سیەکان و ڕەبۆ و نەخۆشیەکانی پێست. ڕۆژانە بۆ دی بۆ ئێرە چەند سەعات دیتە ئێرە؟ ساعت پێنج یا ساعت دوو. لەگەڵ کێ دێیت بۆ ئێرە؟ یەگای باوکم. باوکت دێی. زۆرن ژمارەتان زۆرە؟ لە کوێوە دێن بۆ ئێرە؟ ماڵی خۆمان لە تانجەرۆیە. لە تانجەرۆوە دێن بۆ ئێرە؟ چی هەڵەکردنەوە؟ باغە پیاز. پلاستیک. ئەیبەن بۆ کوێ دوایی؟ بیبەن بۆ مەعوای فرۆشن. ئەی فرۆشن. پارەکە؟ باشە. ئەی بۆ هەز بە بۆن ناکەن؟ هەز بە پیسی بۆن ناخۆشی ناکەن؟ نا. هەستی پێ ناکەی ها من هەست دەکەم بۆنێکی زۆر ناخۆش دێت تۆ هەستی پێ ناکەی با هەستی پێکەی بۆ دەمتان نەبەستووە کوردی ئەزانی کەمەکە زانی خەڵکی کوێن ئێوە ئێوە لە کوێ لە دیالە لە دیالە ماڵی خۆتان لێرەیە لە تانجەرۆ لە تانجەرۆ تەمەنی چەندە تۆ تۆ چەند ساڵی لە سلێمانی چەند ساڵی تەمەنت عمرت عمرت چەندە 15 پانزە پانزە ساڵی ناخوێنن نا خوێن ناخوێنن دەرس ئەخوێنی ئەی ڕۆژانە دێن بۆ ئێرە چەند سەعات لێرە بن شەشێ ساعت دیارە ئەم جۆرە لە کۆکردنەوەی زبڵ و خاشاک یان لە پاشماوەی ماڵەکان تەنها ئەوەی کە بینرێت لە وڵاتە دواکەوتووەکانایە. دیارە عێراقیش یەکێکە لەو وڵاتانەی کە هیچ جۆرە بایەخێکی بۆ پرسی ژینگە و بۆ پارێزگاریکردن لە ئاو و هەوا و خاک نییە. بۆیە لەم لایەنەوە کە هەتاوەکو ئێستەش باشووری کوردستان لەم ڕووە توانین بڵێین دواکەوتووە و وەکو ئەوەی کە ئێمە لە ناوچەی تانجەرۆی بینین کە ڕووبەرێکی زۆر زۆر فراوان بە چەندین دۆنم یانی دانراوە تایبەت کراوە بە کۆکردنەوەی زبڵ و خاشاک بەڵام ئەم زبڵ و خاشاکە بە شێوەیەکی زۆر کۆن هەتاوەکو ئێستا هیچ جۆرە recycling ێکی نییە، کە ئەمە کاریگەری خراپی لەسەر ڕەگەزە ژینگەیەکانی ئاو و هەوا و خاک دروست کردووە. بەشێکی زۆری لەو خاکە بە تەواوی پیس کردووە کە جارێکی تر ناتوانرێت بۆ هیچ جۆرە پڕۆژەیەک یان بۆ هیچ جۆرە کشتوکاڵکردنێک بە هیچ جۆرێک سوودی لێ وەربگیرێتەوە و بە هەمان شێوە بەشێک لەو زبڵە چی بە ئەنقەست بێت و چی بە ئەوە بێت کە لەناو خۆیان بە حوکمی ئەوەی کە کۆمەڵێک مادەی مەترسیداری وەکو پیل و پاتری وانەی تیایە کە بۆنەی تیشکی خۆرەوە بە تایبەت لە هاوینانە کە ئاگر ئەگرن کە ئەمە کۆنترۆڵکردنی ئەم ئاگرە وەکو لە ماوەی ڕابردوو بینیمان زۆر زۆر زەحمەت دەبێت کە هەندێک جاریش وەک وتم ئەم ئاگرە بە ئەنقەستی دەکرێتەوە و بە هەمان شێوە سەرچاوەی ئاوی یان لقی تانجەرۆ لەو زبڵەوە نزیکە کە تەبعەن ئەو ئەو زبڵە یان ئەو پاشماوەی ئاوەڕۆیەکی کە ڕاستەخۆ ئاوەڕۆی داغڵ بە لقی تانجەرۆ دەبێت کە ئەوەش دەڕژێتە ناو بەنداوی دەربەنیخانەوە کە ئەمەش هەم مەترسی لەسەر ژیانی زیندەوەرانی ناو ئاوەکە دروست ئەکات و بێتە هۆکاری مردنیان و لە هەمان کاتا بێتە هۆکاری بڵاوبوونەوەی نەخۆشیش چونکە وەک ئاماژەم پێکرد ئەم ئاوە ینی سەرچاوەی ئاوی خواردنەوەی بۆ چەند شارێک وەکو هەڵەبجەی شەید وەکو دەربەنی خان کە خەڵکانێکی زۆر لەسەرم ئاوە خۆن و هەتاوەکو دەڕاتە خواروی عێراق سوود لەم ئاوە بینن بۆ خواردنەوە بۆیە ئەم جۆرە لە کۆکردنەوەی پاشماوە کاریگەری لەسەر هەرسێ ڕەگەزە ژینگەیەکە دروست کردووە بە ئاو و هەوا و خاکەوە. ئەو پاشماوەی لێرە فرێ دەدرێت تەنها ئەو خواردن و پێداویستیانە نییە کە ڕۆژانە هاوڵاتیان لە ماڵەکانیان بەکاری دەهێنن و زیادە خەرجی تێدا دەکەن. بەڵکو سەرجەم ئەو داو دەرمانانیشی کە لەلایەن کۆمپانیا و کۆگەکانی دەرمانەوە چیتر بەکارنایەت هەر لێرە فڕێ دەدرێن. یان ئەو دەرمانە بەسەرچووانەی لەلایەن لیژنەکانی تەندروستیەوە دەستیان بەسەردا دەگیرێت دەهێنرێنە ئێرە. وەک لە دیمەنەکەدا دەردەکەوێت ئەوە ژمارەیەکی زۆر دەرمانی بەسەرچووە و ژێر خاک دەکرێت ئەوەی زیانە تەندروستیەکانی زۆر زیاتر کردووە. دوای ڕەزامەندی ئاسایش هێنامانە لێرە لە ناویە بین. ئەوەسن هەتا لە ناویشە برێ وایە؟ بەڵێ بڵێ وەسین بۆی هەڵی نەگرنەوە؟ ئەوە تەسویری شێکەین هەتا شۆفڵەکە بەسەر یاڕوا پانێکاتەوە بۆی کەس هەڵی نەگرێتەوە. ئەمە خۆیش پێشتر چاڵ هەبوو یان کردە چاڵەوە شۆفڵ بە گڵێ کرد بەسەرا بەس ئێستا چاڵیان نەماوە. شروبە شروب شروبات. تایبەت بە منداڵ بوو؟ بەڵێ بەڵێ بەڵێ. ئەوەی کە بۆنم دەبدرێ بە کۆمپانیا بۆ recycling کردن ئەمەش بە دوو قۆناغ کرێ ئەو زبڵەی کە لە ڕابردووە هەبوو ئەو زبڵەی تریشی کە ڕۆژانە دێت کە ئەو کۆمپانیا وەریەگرێت ئەوەی ئێمە زانیاریمان وەرگرتبێت یەکێک لەو مادانە لابراوە کە یا لەو بڕگانە لابراوە لە عەقدەکە کە تایبەتە بە زبڵ و خاشاکەکەی پێشتر بۆ ئێمە گومانمان هەیە ئەو ئاگرەشی کە کەوتۆتەوە لە ماوەی ڕابردووە کە بینیمان ینی ئاسمانی شاری سلێمانی تەنی بوو و هەتا ینی بەشێک لە خەڵکەکەی ناچار کرد بەوەی کە لەو ماوەی کە ئاگرەکە بەردەوامی هەیە دوور بکەونەوە لە ناو تانجەرۆ ئەو ئاگرە بە ئەنقەستی کرابێتەوە بۆ لەناوبردنی بەشێک لەو زبڵ و خاشاکە کە بە تایبەت ئەو ئەو خاشاکەی وەکو کاغەز و نایلۆن و ئەوانە هەن بەڵام مادە ڕەقەکان بە دڵنیاییەوە ئەو ئاگرە توانای سووتاندنی نییە. کە ئەمە ئێمە هۆکارەکە یان گومانمان هەیە لەوەی کە ئەمە بە ئەنقەستی بێت چونکە مەعقولەتی تیا نییە کە تیمەکانی بەرگری شارستانی لە ماوەی ئەو چەند ڕۆژ ئاگرە نەتوانن شوێنێکی ڕووبەر بچووک وەکو تانجەرۆ کۆنترۆڵ بکەن. تا ئەو کاتەی ئێمە ئەم بەرنامەیە ئامادە ئەکەین زیاتر لە هەشت ڕۆژە ئەم دوکەڵەی کە ئەیبینن ئەو ئاگرەیە کە لە زبڵ و خاشاکی زبڵخانەی تانجەڕۆ کەوتۆتەوە تا ئێستا کۆنترۆڵ نەکراوە دوکەڵەکە بەو شێوەیە. بەرەو بەهۆی باوە ئاڕاستەکەی گۆڕاوە بەرەو ئەو گوندانەی پشتەوە ئەچێ ینی کارکردن تێدا هەیە ئەجیزەکانی شارەوانی تێ ئەبینرێ شۆفڵە لۆریە بەڵام بۆچی ئەم ئاگرە کۆنتترۆل نەکراوە بەڕاستی پرسیارێکە و پێویستە هۆکارەکەی بزانین. زبڵخانەی تانجەڕۆ لە سەرەتای ئەم مانگە ئاگری گرت. ئیدی بە تەواوی ژیانی بۆ گوندەکانی ئەم ناوچەیە و گەڕەکی هوانەی سلێمانی کە نزیکترین گەڕەکە لێیەوە هەراسان کرد. مەترسییەکان چەند قات بوونەوە و چەندین خێزان بە ناچاری ماڵەکانیان چۆڵ کرد. ئەوانەشی نەیانتوانی بڕۆن ڕۆژانە ئەو ژەهرە هەڵدەمژن کە لەو زبڵخانەیە بەرز دەبێتەوە. سووتانی زبڵخانەکە کاریگەری لەسەر دانیشتوانی شاری سلێمانی جێهێشتووە و ئەگەر لە بەرزییەکی دیاریکراوەوە سەیری ئاسمانی سلێمانی بکرێ، بە ئاشکرا دووکەڵ و تەمێکی چڕ بەدی دەکرێ. سەبارەت بەو ئاگرەی کە کەوتۆتەوانێ ئیستا، ئێمە هەر ڕاستەوخۆ تیمێکی فریاگوزاریمان پێکهێنا لە ڕێی دوو کۆمپانیاوە، ئیستا ڕۆژی سەدان گەڵا بە گڵ ئەهێنین بۆ داپۆشینی. سەرەتا ئێمە پێش ئەو دووکەڵی کە دروست بێ ئاگر بوو. ئاگرەکەمان لە ماوەی یەک ڕۆژا کۆنتڕۆڵ کرد بە هاوکاری بەڕێزان بەرگری شارستانی کە زۆر هاوکارمان بوون و توانیمان ئاگرەکە کۆنتڕۆڵ کەین. بەڵام دوای ئاگرەکە ئەم دووکەڵە دروست بووە. ئەم دووکەڵە لە قوڵایی خۆڵەکەوە یەتە دەرەوانێ کە پێویست دەکات داپۆشرێ. ئێمە نە ئاو چارەسەریەکە نە هیچ وەسائیلێکی تری ئاگرکوژانەوە چارەسەریەکە، تەنها ئەوەی کە بیرمان لێکردەوە داپۆشینێتی بۆ ئەوەی بتوانین ئۆکسجینی لێ ببڕین. چونکە ئەمەی کە هەیە ئاگر نییە، ئەمەی کە هەیە تەنها دووکەڵێکە و لە بنەوەی ئەو خۆڵ و خاشاکەی کە ئەتوانم بڵێم دە ساڵ زیاترە کۆ ئەکرێتەوە لەوێ و بە شێوەیەکی زانستیانە دانەپۆشراوە کە ئەمە بۆتە مایەی ئەم کارەساتە ژینگەی کە ئیستا ڕوویا لە سلێمانی. ئێمە بە دڵنیایەوە لە ماوەکانی ڕابردوو وەکو ڕێکخراوەکانی بواری ژینگە پەیامی جۆراوجۆرمان لەسەر بابەتی تانجەرۆ گەیاندووە و فشاری جدیشمان لەسەر ئەو پرسە دروست کردووە بەڵام ئەم نەک تەنها بەس با بڵێین پرسی تانجەرۆ بەڵکم ئێمە دۆسیەکانی تری ژینگەش بەلای حکومەتی هەرێمی کوردستانەوە دۆسیەی گرنگ نەبوون کە لە کاتێکا بەڕاستی دۆسیەی ژینگە دۆسیەی ژیانە یعنی وات پەیوەستە بە ژیانی ئینسانیەتەوە پەیوەستە بە ژیانی زیندەوەرەوە پەیوەستە بە ژیانی ئەو ئاژەڵ و باڵندانەوە بەڵام حکومەت لەم پرسا بێباک بووە و ئەمە بێباکی حکومەت و بێباکی وەزارەتە پەیوەندیدارەکان و بێباکی پارێزگای سلێمانی سەرۆکایەتی شارەوانی فەرمانگەکانی ژینگە بێباکی ئەو ئەو لایەنانە دەرەخات بە گشتی چکانی ناکرێت بۆ خۆی ئێوە ئەوە ئەوەی کە بینی مەسەن بۆنە لە ناوچەی بازیانە کە بە تەواوی کراوە بە ناوچەیەکی پیشەسازی و نزیکەی 40 بۆ 50 هەزار خەڵک لەو شوێنە ئەژی یان ئەوەی کە خەڵکەکە بگوازرێتەوە یان ئەوەی کە بۆنە کارگەکان بگوازرێتەوە بۆی ژیانی ئینسان پارێزراو بێ و تانجەرۆش بە هەمان شێوەی هەم ژیانی خەڵکەکەی لە مەترسیایە و جیا لەوەی کە ژیانی خەڵکی ناوچەی تانجەرۆ خۆشی لە مەترسیایە هاوکات بووە بە هۆکاری مەترسی بۆ ناوچەکانی تری خواروی خۆی کە وەکو دەربەندیخانە وەکو هەڵەبجەی شەهید هەتاوەکو دەڕواتە خواروی عێراق بەڕاستی تانجەرۆ مەترسی لەسەر سەرجەم ئەو ناوچانەی تریش بە گشتی دروست کردووە. ڕۆژانە بە بەردەوامی 250 ئۆتۆمبیل و خۆڕێژی کۆمپانیاکانی پاکردنەوە و سی ئۆتۆمبیلی شارەوانی 1300 تۆن خۆڵ و خاشاک لە هەموو گەڕەکەکانی سلێمانی کۆ دەکەنەوە و لێرە فڕی دەدەن. ئەو گرد و تەپۆڵکەی دەبینرێت لەو زبڵ و خاشاکە دروست بووە کە 20 ساڵە لێرە فڕێ دەدرێت. شارەوانی مانگانە نزیکەی 4 ملیار دینار خەرج دەکات بۆ کۆمپانیاکانی گواستنەوەی خاشاک. پێشتر هۆشداری لەسەر مەترسیەکانی ئەو تەپۆڵکە زبڵ و خاشاکە دراوە و چەند شارەزایەکی بیانی بواری چارەسەری خۆڵ و خاشاک سەردانی ناوچەکەیان کردو و بە دووریان نەزانیوە تەقینەوەیەکی گەورە بەهۆی ئەو پەنگخواردنە و کۆبوونەوەی گازی میسان ڕووبدا و کارەساتێکی گەورەی ژینگەیی و مرۆیی لە ناوچەکە بخوڵقێنێ. هاوکات بەشێک لە میدیا جیهانیەکان کاریان لەسەر مەترسیەکانی ئەو زبڵخانەیە کردووە و هۆشداری توندیان لەسەر داوە. کارگەی ڕیساکلینی خاشاکی سلێمانی کە 200 دۆنم زەوی بۆ تەرخان کراوە لە ساڵی 2013ەوە تەندەری پرۆژەکە دەرچوە و دراوەتە گروپی کۆمپانیاکانی فاروق. بڕیار بوو لە ساڵی 2015 پرۆژەکە تەواو بێت بەڵام تا ئێستا دروست نەکراوە. لەو ماوەیشدا چەندین جار ئەندامانی ئەنجومەنی پارێزگا و ژینگە پارێزان داوایان کردبوو پەلە بکرێت لە دروستکردنی کارگەکە یان لە گروپی کۆمپانیاکانی فار وەربگیرێتەوە و بدرێتە کۆمپانیایەکی دیکە بەڵام داواکاریەکان بێ وەڵام ماونەتەوە. شارەوانی سلێمانیش ئاماژە بەوە دەکات کۆمپانیای جێبەجێکار لە ئێستادا دەستی بە جێبەجێکردنی پرۆژەکە کردو و لە مانگی ئازاری ساڵی داهاتوو تەواو دەبێت. ڕێگە چارەسەری بەپەلە ئەوەیە کە ئێمە ئیستا ئەیکەین. ئێمە دەیان ئالیاتمان خستۆتە ئەو شوێنە بۆ داپۆشین، دەیان بڵێم گەڵابە کە خۆڵ ئەهێنێ، تێگەی، هەستاوین بە داپۆشینی بست بە بستی ئەو خۆڵ و خاشاکە. ڕاستە ئیشەکانمان لەوێ ئاسان نییە، چونکە شوێنەکە نشێوە، شوێنەکە دەشتێک نییە ئێمە بتوانین بگەینە بست بە بستی ئەو خۆڵ و خاشاکە. لە لاپاڵێکە تەقریبەن ئالیات بە ئاسانی تیایا ناجوڵێ. بۆ نموونە گەڵابەکان دوێنێ چەند حاڵەتێکی نزیک لە وەرگەڕانمان هەبوو کە بە پەلە فرای ئەکەوتین چونکە ئەو خۆڵ و خاشاکە کە سووتاوە وەکوو پەینێکی نەرمی لێ هاتووە تایە و تایە گەڵابەکان تیایا ئەچەقێ یاخۆ ئەکەوێ بە لایە. ئەمە ئەم حاڵەتەمان هەیە بەڵام من دڵنیایم کە ئیشەڵا ئێمە لە زووترین کاتا نەوەستاوین. تەنها ئەو کاتانە وەستین کە پێویستەکە یعنی نیو سەعاتی نیوەڕوانە و شەویش لەبەرئەوەی کرێکارەکان و سایەقەکان بە شێوەیەک هیلاگە بن لەناو ئەو دووکەڵایە ئیشەکەن کە ئیتر توانای ئیشیان نامێنێ. خۆشبەختانە ئەو پڕۆژەیە ئیستا لە بواری جێبەجێکردنایە لە مانگی دووەوە دەست بەکار کراوە تیایا عەقدەکە 18 مانگە. تەقریبەن ئەوە شەش مانگی ڕۆیشتووە تەنها ساڵێکی ماوە من دڵنیام کە کۆمپانیاکە زۆر جدیانە ئیشەکا تیایە لەوانەیە بڵێم پێش ئەو ساڵەش تەواوی کا لەبەرەوە من زۆر ئەمەلم هەیە کە لە ماوەی ئەم ساڵە یا ساڵ بیدایەتی ساڵی داهاتووە ئەو کارگەری سایکڵە تەواو ببێت و دەست بەکار بکە کە ئەوەش دەستی بەکار کرد من دڵنیا دڵنیای خەڵکەکەم کە ئەتوانین بڵێین لە سا هەشتای چارەسەری خۆڵ و خاشاکی سلێمانییەکە، ئەوەشی کە ئەمێنێتەوە پاشماوەیەکە کە لە شوێنێکی ڕووبەرێکی کەمی ئەوێ بۆ داپۆشین، ئەو عەمەلیەش هەر زۆر ئاسان ئەبێ ئەو کاتە. تەنها پارێزگای سلێمانی نییە کە گیرۆدەی پاشماوەکانی بووە، هاوڵاتیانی هەر چوار پارێزگاکەی هەرێمی کوردستان بەدەست فڕێدانی خاشاکەوە لە نزیک شار و شوێنەکان نیشتەجێبوونەوە دەناڵێنن. لە هەرێمی کوردستان لە ئێستادا تەنها لە دهۆک و ئاکرێ کارگەی ڕیساکلین هەیە و لە پارێزگای هەولێریش لە بواری جێبەجێکردندایە. لە قەزای ڕانیەش تەندەری دروستکردنی پرۆژەیەکی ڕیساکلین دەرچووە، بەڵام تا ئێستا زەوی بۆ شوێنی دروستکردنی تەرخان نەکراوە. ئەم پرۆژەیە یەکێکە لە پرۆژە هەرە گرنگەکان کە لەسەر ئاستی هەرێمی کوردستان دروست دەکرێ. وەک ئەبینن کارکردن تێیدا بەردەوامە. پڕۆژەی ڕیساکلین لە سنووری پارێزگای سلێمانی کە بڕیارە 21 شارەوانی لە قەزای چەمچەماڵ هەروەها دوکان بگرێتە خۆی. دوای ئەوەی کە تەواو بێ خۆڵ و خاشاکی ئەو شارەوانیانە دێتە ئێرە و لێ ڕیساکلینی بۆ ئەکرێت. زەرورەتی پڕۆژەی یاخود کارگەی ڕیساکلین لە ئاستی هەرێمی کوردستان بە ئاستێک پێویستە کە ئەمە ئەبێتە یەکەمین پڕۆژە لە ئاسەر ئاستی پارێزگای سلێمانی، هەرچەند بڕیاریشە کە چەند پڕۆژەیەکی تر بکرێت. لەگەڵمان نابن بۆی بزانین ئەم پڕۆژە کەی تەواو بێ. لە یەکی نۆی ساڵی 2017 لە قەزای چەمچەماڵ بەردی بناغەی پڕۆژەی کارگەیەکی ڕیساکلین دانرا و بڕیار بوو لە ماوەی دوو ساڵدا لە دوای دەستبەکاربوونیەوە تەواو بێت، بەڵام بەهۆی قەیرانەوە دەستپێکردن بە پڕۆژەکە دواکەوت. لە ئێستاشدا کارکردن لە پڕۆژەکە بە چڕی دەستی پێکردووە و بڕیارە لە ماوەی کەمتر لە یەک ساڵدا قۆناغی یەکەمی تەواو بکرێت کە دروستکردنی کارگەکەیە. پڕۆژەکە 40 دۆنم زەوی بۆ تەرخانکراوە و بە تەواوبوونی دەتوانێت ڕۆژانە بڕی 500 تەن خۆڵ و خاشاک جیابکاتەوە. ئەو خاشاکەی بۆ کارگەکە دەهێنرێت سنووری 21 شارەوانی لەخۆ دەگرێت کە هەردوو قەزای دوکان و چەمچەماڵ دەگرێتەوە. پڕۆژەکە لەلایەن کۆمپانیای شکارەوە سەرپەرشتی دەکرێت و تەواوکردنیشی خزمەتی زۆر بە هاوڵاتیانی سنووری هەردوو قەزاکە دەکات. پڕۆژەی ڕیسایکلینی چەمچەماڵ لە بەرواری 31 ی پێنجی 2017 بەپێی گرێبەستێک کە لە بەینی شارەوانی وەزارەتی شارەوانی و کۆمپانیای شکارە ئەنجامدرا، پڕۆژەی کۆکردنەوە و گواستنەوە و داپۆشینی خۆڵ و خاشاک لە سنووری قەزای چەمچەماڵ و دوکان بەپێی ئەو گرێبەستە دەستبەکار بوو. لە زمنی ئەو گرێبەستەیە بەشێک لە کارەکان دروستکردنی کارگەیەکی ڕیسایکلین بوو. بەداخەوە بەهۆی هەندێک ڕۆتیناتی ئیداری و بۆی هەندێک کەموکورتی کە لە ئامێر و ئیشوکاری کۆمپانیای هەبوو دەست بەکاربوونەکە دواکەوت. بەپێی گرێبەستەکە لە کە لە 31 پێنج ئیمزا کرا لە ماوەی چوار مانگا وایە کۆمپانیا دەست بەکار بوایە لە یەکی نۆی 2017 بەردی بناغەی و پرۆژەیە دانرا بەڵام دەست بەکاربوونی دوو قۆناغ بوو، قۆناغی یەکەمیان کۆکردنەوە و داپۆشینی خۆڵ و خاشاک بوو لە قەزای چەمچەماڵ و دوکان لە 25 ی دووی 2018 دەستیان بەکار کرد. بەهۆی هەندێک دانانی دیزاین و هەندێک ئیشکال لە پڕۆژەی ڕیسایکلینەکە زیاتر دواکەوت بەداخەوە لە دووی یەکی 2019ەوە دەست بەکاربوون کراوە بۆ کارگەی ڕیسایکلینەکە. ئەم کارگەیە قەرار وایە لە ماوەی دوو ساڵە تەواو بکرێ. بە تەواوکردنی ئەم کارگەیە گرفتێکی زۆر چارەسەر ئەبێت لەم سنوورە. خۆڵ و خاشاکی 21 بەڵێ خۆڵ و خاشاکی 21 شارەوانی دێتە ئەم کارگەیە. ئەوەی کە قەزای چەمچەماڵ و قەزای دوکان ئەوەی کە پەیوەندیدار بێ بە قەزای چەمچەماڵ و سنتەری قەزا ڕاستەخۆ گوازرێتەوە ئەو ناحیانەی کە دوورن لە سنتەری قەزای چەمچەماڵەوە ئەو خۆڵ و خاشاکەی لە دوکانەوە دێت ئێمە وێستگەیەکی گواستنەوەی سەرەتایی دائەنێین لە چەند شوێنێک، وێستگەی گواستنەوەی سەرەتایی دانرێت، خۆڵ و خاشاکی ناحیەکان لەو وێستگەیە دائەنرێت، چونکە ناکرێت ڕۆژانە ئۆتۆمبیلی خۆڵڕشتر بۆ نمونە لە ناحیەی قادرکەرەم یان لە خەلەکانەوە بێتە چەمچەماڵ و خۆڵەکەی بڕێژێ و بگەڕێتەوە. ئەو وێستگەیە دائەنرێ، ڕۆژانە ئەو خۆڵ و خاشاکە لەو وێستگەیە کۆکرێتەوە، دواتر ئەگوازرێتەوە بۆ کارگەی ڕیسایکلینەکە، لەوێ کاری جیاکردنەوەی بۆ کرێت. بە دڵنیاییەوە ئەم پڕۆژەیە پڕۆژەیەکی ستراتیژی گرنگە، وەکو پێشتریش ئاماژەم پێکرد بۆ یەکەم جارە لە سنووری پارێزگای سلێمانی پڕۆژەیەک بەم جۆرە دروست دەکرێ کە لە هەرێمی کوردستانە لە تەنیا لە سنووری با بڵێین پارێزگای دهۆک و سنووری قەزای ئاکریا لەم پڕۆژە لەم جۆرە پڕۆژەیە با بڵێین جێبەجێ کراوە، بەڵام بەداخەوە لە سنووری خۆمان کاری لەم جۆرە پرۆژەی ستراتیژی گرنگی لەم جۆرە بەڕاستی جێبەجێ نەکراون بۆ یەکەم جارە خۆشبەختانە ئەم کارە ئەم پرۆژەکە دەستی بە کارەکانی کردووە و سنووری زەوی تەرخانکرا بۆ پرۆژەکە سی دۆنمە و ئەم پرۆژەیە توانای چارەسەرکردنی خۆڵ و خاشاک و توانای چارەسەرکردن و ڕیسایکلی مادەکانی با بڵێن جیاکردنەوەی مادەکان بۆ ڕیسایکل و توانای معالەجەی 500 تەنی ڕۆژانە هەیە بۆ دوو شەفت کارکردن واتە هەر شەفتێک هەشت کاتژمێر کارەکە و ئەم پرۆژەیە سەرباری ئەوەی کە یەک هێڵی ئێستا یەک هێڵی جێبەجێکرێت بەڵام هێڵێکی تریش دیاری کراوە کە ئەگەر بێت و ئەم هێڵە ئەم هێڵی دوومیشیان دروست بکرێت لە داهاتووە ئەوە توانای جیاکردنەوەی با بڵێن ئەبێتە دوو هێندە و ئەم تەواوی ئامێر و کەرەستەکانی ئەم کارگەیە لەلایەن شەریکەی ئیگرزمانی ئەڵمانیەوە با بڵێین ئامادەکاری و دیزاین و و تەواوی ئامێرەکان لەلایەن ئەو شەریکەیەوە با بڵێین جێبەجێ ئەکرێ. پارەکە تەبان تەمویلی کرد لەلایەن وەزارەتی شارەوانی و لەلایەن وەزارەتی شارەوانیەوەیە بەڵام لایەنی جێبەجێکار تەبان کۆمپانیایە بەڵێ کۆمپانیای شکار جێبەجێکاری پڕۆژەکەیە و ئەو مەوادانەشی کە بەڕاستی کە کارگەکە جیاکاتەوە چەند مادەیەک جیا ئەکاتەوە تەبان ئەم وەکو با بڵێین کاغەز کاغەز و با بڵێین مقەبا و کاغەز پەڕۆ شوشە کانزا ئەوە چەند مادەیەک جیاکاتەوە واتە ئەمەوێ ئەوە ڕوون بێ ئەم کە ئەم کارگەیە تەنیا چارەسەری خۆڵ و خاشاکەکە واتە ئەو مەوادانەی خۆڵ و خاشاک کە دێ ئەو مەوادانە جیا ئەکاتەوە ئامادە ئەکرێ وەکو مەوادی ئامادەکراو بۆ ڕیسایکل واتە کارگەکە خۆی مادەکان ڕیسایکلین ناکاتەوە بەس مادەکان جیا ئەکاتەوە معالەجەی خۆڵ و خاشاکە لە سەتا شەستی خۆڵ و خاشاک معالەجە ئەکا و جیای ئەکاتەوە و ئەو لە سا چلی کە ئەمێنێتەوە توانای معالەجەکردنی نییە ئا ئەوەیە کە ئەبرێت لە landfill ی تەندروستا دا ئەپۆشرێ و بە شێوەیەکی تەندروست کە هەموو پێوەرەکانی ڕەچاوکردنی لایەنی ژینگەیی با بڵێین بۆ وەرگیراوە کە ئەم شوێنە لە ڕووی ژینگەیەوە زۆر گونجاوە و و با بڵێین ڕاپۆرتی پەسەندکراو هەیە کە با بڵێین سەرنج و تێبینی تەواوی لایەنە پەیوەندیدارەکان بۆ ئەم مەبەستە وەرگیراوە. دروستکردنی پرۆژەی ڕیساکلینی چەمچەماڵ جگە لەوەی دەبێتە هۆی دووبارە بەکارهێنانەوەی خاشاک و پاشماوەکان و ژینگەی ناوچەکە دەپارێزێت، هاوکات دەستی کار لە سنوورەکە دەبوژێنێتەوە، چونکە کراوەتە مەرج بەسەر کۆمپانیای جێبەجێکارەوە 70% ئەو کەسانەی لەو پرۆژەدا کاردەکەن دەبێت خەڵکی سنوورەکە بن. لە ئێستەیا لە ئێستەیا ئەوەی ئەو خۆڵ و خاشاکەی کە کۆ ئەکرێتەوە بەداخەوە بە تێکەڵی کۆکرێتەوە بۆ نمونە خواردن شوشە نایلۆن هەموو ئەو پاشماوانەی کە ڕۆژانە هاوڵاتیان فڕی ئەدەن بەیانیان لە سەلەیەکی خۆڵا لە بەردەم ماڵەکەی خۆیانە دایانێن و ئەکرێتە ناو سیارەی خۆڵەکان و فڕێ ئەدرێت. لە ئێستایا بە تێکەڵی فڕێدرێ بەڵام پێم وایە لە داهاتووە بێمە پلانی ئەوە دابنێن بە تایبەت دوای دەست بەکاربوونی کارگەکە بۆ ئاسانکاری ئیش و کاری کارگەکە پلانی ئەوە پێ دابنین ئەو خۆڵ و خاشاکانە بە جیا فڕێ بدرێت ئەبێ تەبان ئەمە ئەرکێکی قورسیشە ئەبێ هاوڵاتیان و ڕێکخراوەکانی بواری ژینگە هاوکارمان بن لە هۆشیارکردنەوەی خەڵکە بەوەی کە خاشاکەکانیان بە تێکەڵی فڕێ نەدەن. ئەوەی ئێمە تێبینیمان کردیە بەداخەوە بەشی زۆری ئەو خاشاکانەی کە ئێمە ڕۆژانە فڕێدێن خواردنە. یعنی خواردن ڕێژەیەکی زۆری لەو خۆڵ و خاشاکەی کە فڕێدرێ داگیر کردووە کە ئەمەش بەشێکی زۆر زۆر کەمی دووبارە توانای بەکارهێنانەوەی هەیە. من لە ڕێگەی بەرنامەکەی جەنابتانەوە تکا لە هاوڵاتیانەکەم کە ئەو خواردنەی کە بەکارێنن ئەو خاتوونانی کە خواردن لێنن بۆ نیوەڕۆ بۆ تێ ژەمی ئێواران بەشی ئەوەنە خواردن کرد کە ئەو ژەمە بخورێت بۆی ئەوەندە خواردن فڕێ نەدرێت چونکە ئەو خواردنانە دووبارە بەکار نهێنێتەوە بەشێکی زۆری ئەخرێتە ژێر خاکە و داپۆشرێت ناتوانین سوودی لێ بینین. سەبارەت بە قۆناغەکانی جێبەجێکردن ئێستا لە چ قۆناغێکایە؟ بەڵێ ئێستا بەڵێ ئێستا حالیەن پڕۆژەکە با بڵێن کارگەکە لە قۆناغی بڕیناین و پێگەی پڕۆژەکە ئامادەکەین کە وەکو لە بینەکە دیارە بە هەموو جۆرەکە ئامێرەکانی بڕین دەستمان بە بڕین و ئامادەکردنی پێگەی پڕۆژەکە کردووە قۆناغی زۆر باشی بڕیوە و لە ماوەیەکی کەمە ڕەنبێ نەگاتە مانگ بۆ 20 ڕۆژ کێشەی بڕین تەواوە بێ ئیتر خۆی لە ڕاستی ماوەی دروستکردنی کارگەکە دوو ساڵە کۆمپانیا ساڵێکیە کە تەواوی ئامادەکاری و دەرخستە و دیزین و گرێبەستەکە با بڵێن ئامادە بکە و قۆناغی دووەمی جێبەجێکردن و دامەزراندنی کارگەکەیە کە ئەویش لە ماوەی یەک ساڵە ئەبێ دابمەزرێ وەکو وتم کە لەلایەن شەریکەی گریزمانی ئەڵمانیەوە ئامادە کراوە و جۆری کارگە و کەرەستەکانیش بە پێی گرێبەستەکە نابێ لە لە ئەڵمانی و سویسری یاخود نەمسایی دەبێ هەر یەکێک لەم سێ وڵاتە بێ ئەوە لە ناو کارگەکەیە تەواوی بەشەکان ینی ئەوەی کە پەیوەستە بە کارگەکەەوە ئامادە کراوە لە دیزینەکەی هەیە ئاماژەی پێکراوە هەم لە ئیدارە و هەم لە شوێنی هەڵخستنی پەینەکان کە دوو جۆرمان هەیە زستانەمان هەیە و هاوینەمان هەیە و بەشەکانی تری شوێنی شۆردنی ئامێرەکان و و شوێنی سەوزایی کە زۆر زۆر گرنگی پێدراوە ڕەچاوکردنی بە با بڵێن لایەنی ژینگەیی کە لە دروستکردنی ئەم کارگەیە زۆر گرنگی پێدراوە. ئومێدێک هەیە کە دوای تەواوبوونی کارگەکە لەم سنوورە دەستی کار ببوژێتەوە؟ بەڵێ بێگومان دەستی کاری زۆر باشی تیا ئەبێت و ئەمە خزمەتێکی گەورە ئەبێ بۆ سنوورەکە بۆ کۆی ئەو ئەو سنووری کە پێوترێت زۆنی سێ وتم هەردوو قەزای دوکان و چەمچەماڵ کە ئەگرێتەوە بەڵێ. ئێمە قانونی مقاولاتمان هەیە، بەپێی قانونی مقاولات بۆ هەر پڕۆژەیەک کە کۆمپانیایەک ئەیگرێتە ئەستۆ و جێبەجێی ئەکات، بەپێی قانونی مقاولات ئەو کاتەی کە بۆی دیاری کراوە کە هەر ڕۆژێک دوا بکەوێ غەرامەی تەئخیر غەرامەی دواکەوتنی کارەکە ئەکرێت هیچ ئیشکالێک نابێت تەسەوڕ ناکەم دوا بکەوێت لە کاتی خۆیان کرێت بەڵام لە حاڵەتی دواکەوتنیشا ئێمە بەپێی قانونی مقاولەت ئیجرائات لەگەڵ کۆمپانیا ئەکەین. بەپێی ئامارەکان ڕۆژانە لە هەرێمی کوردستان زیاتر لە 4600 تەن زبڵ و خاشاک فڕێ دەدرێت. 2400 تەن لە هەولێر و 1300 تەن لە سلێمانی و 1000 تەنیش لە دهۆک. لە سا پەنجای ئەو زبڵی لە هەرێمی کوردستان فڕێ دەدرێت خۆراکە. واتە مانگانە لە هەرێمی کوردستان 69 هەزار تەن خۆراک فڕێ دەدرێت. حکومەتی هەرێم مانگانە 7 ملیار دینار بۆ فڕێدانی خاشاک خەرج دەکات. واتە 3 ملیار و 500 ملیۆن دینار خەرج دەکات تەنها بۆ فڕێدانی خۆراک. ئەوە جگە لەو پارەیەی بۆ کڕینی ئەو خۆراکە خەرج کراوە کە بەبێ ئەوەی بخورێت فڕێدراوەتە سەلەی خۆڵەکەوە. بۆیە پێویستە پێش ئەوەی هەرێمی کوردستان ببێتە زبڵخانەیەکی گەورە، هاوڵاتیان هۆشیار بکرێنەوە لە فڕێدانی ئەو هەموو پاشماوەیە و حکومەتیش دوور لە ناوچەکانی نیشتەجێبوون خاشاک فڕێبدات و لە ڕێگەی کارگەی ڕیساکلینەوە چارەسەری بکات و نەیهێڵێت تاکو ڕێگە بێ لە خوڵقاندنی کارەساتی ژینگەیی و تەندروستی هاوشێوەی ئەوەی ئێستاکە لە ناوچەی تانجەڕۆدا ڕوودەدات.